سپاسی خوای تعالی بکەین بۆی خوای تعالی زیاترمان بۆ ببارێنێت. بەڵام بەداخەوە هەندێک لە عیلامیەکان و ئەوانەی کەوا دێنە سەر شاشە لە زۆرێک لە کەناڵەکان ئەم نیعمەتە ناگەڕێننەوە بەلای خوای پەروەردگار، ناڵێن بە فەزڵی خوای پەروەردگار باران باری، ئەڵێن خۆشبەختانە ئەوە باران باری، ئەیگەڕێننەوە بەلای بەخت، نایگەڕێننەوە بەلای خوای پەروەردگار. بەڕاستی ئەوە نەقسە لە عەقیدە، ئەوە نەقسە لەوەی کەوە ئەو کەسە زۆر نەفام و جاهیلە بەرامبەر ڕەب العالەمین. واللهی خوای گەورە بناسێ نابێ قسانە بکات. باران باری با تۆ عیلامی بیت، بەڵام دیارە سیاسەتەکە دوات پێڵێ نابێ ناو خوای گەورە لەسەر زمانت بێت. بەڵام ئێوە کەسانێکن دوورن لە دین، بڵێ بە فەزڵ و کەڕەمی خوای پەروەردگار باران باری، بیگەڕێنە بەلای خوای پەروەردگار. یان کاتێک کەسێک دێ باسی کەش و هەوامان بۆکە، ئەڵێ باران لە فڵانە ڕۆژ ئەبارێ، ناڵێ ئینشاءەڵڵا نایگەڕێنێت و بەلای خوا. وەکەئەنەما ئەرز و ئاسمان خۆیان دروستیان کردووە، وەکەئەنەما باران بەدەستی ئەوانە دائەبەزێت. خوای گەورە پەنامان بدات. بۆیە سوپاسی خوای گەورە بکەین. ئەگەر خوای گەورە ئەو بارانەمان لێ ببڕێت، واللهی ئێمە بە هیلاک ئاچین. خوای پەروەردگارە فەرمێ: ئەفەڕەئەیتوم الماء الذی تەشرەبون ئەئەنتم ئەنزەلتموه من المزنی ئەم نەحن المنزلون لو نشاء لجعلناه أجاجا أفلا تشكرون. خوای پەروەردگار فرمێت: ئایا نابینن بە چاوی خۆتان، هەست ناکەن بەو نیعمەتە کێ هەیە لەو هەورانە ئاوتان بۆ ببارێنێت، چۆن ئاوێک، ئاوێکی پاک و سازگار، مبارەک و طاهر و مطهر خوای پەروەردگار بۆتان دەبارێنێت. خوای پەروەردگار فرمێ: ئێوە دەیبارێنن یان ئێمە دەیبارێنین؟ لو نشاء لجعلناه أجاجا، ئەگەر ویستمان لێ بێ و ئاوە سوێرەکەین، ئەگەر ویستمان لێ بێ و ئاوە شۆرەکەین، هەن ناتوانن بیخۆنەوە. ئەفەلا تەشکرون، ئەی بۆ سوپاسی خوای گەورە نەکەین؟ ها کاتێک ئاوت لێ ببڕێ دو سێ ڕۆژێک، ئەبێ حاڵت چۆن بێت؟ داوا لە جیرانەکەت ئەکەی سۆندەکەت بداتێ بۆی ئاو پڕکەیت، سوپاسی ئەکەیت، بەڵام سوپاسی خوای گەورە ناکەیت، شەو و ڕۆژ لە نیعمەتای بارانت بۆ ئەبانێنێت. کە ئاوت نەبوو تەلەفونەکەی بۆ سایەق تەنکەرێک کاکە یەک تەنکەر ئاوم بۆ بێنێ، وەڵای حاڵم نەماوە، ئاو و ئاوەدانی. بەڵام کە ئاو نەبوو ئاوت بۆ دێنێ، ئەو جەلەبان ئەوە داوای 25 لێ بکە 50 ئەدەیتێ و سوپاس شی ئەکەیت. بەڵام خوای پەروەردگار ئەو نیعمەتەمان بۆ بارێنێت، ئێمە سوپاسی خوای گەورە ناکەین. هەر قۆڵاییمان نایە بڵێین خوای پەروەردگار ڕەحمان لێ بکە، ئەلحەمدوللا سوپاسی تۆ ئەکەین، ئەمە هەمووی نیعمەتی تۆیە. ها چەنێ جاهلین، ها چەنێ نەفامین، چەنێ غافڵین لە گەورەی و عەزەمەتی خوای پەروەردگار. كواتا مطرنا بفضل الله ورحمته.